ئێستا ئەوڕۆ خۆشە هەر هەموو لە خوای بە زیاد بە یەکدی دەبینینەوە، یەکدی دەناسینەوە. ئێستا بڕواتە بە یەکدی ناناسن منداڵن. ئەمە گە ما هەر خەڵکە ڕۆیوە بۆ خوارێ هیچ نەو منداڵن نەبوون. ئێستا لە خوای بە زیاد بێ خۆشە هەر هەموو پێکەوە هاتوون ئێرە. هەم سەفرەیە و هەم یەکدی دەبینین و یەکدی دەناسین و لە خوای بە زیاد بێ خۆشە هەموو جلکی کوردی لەبەرە. بە کوردەواری هاتووین. بڕیار دەدەم هەر هەموویان هەرچی لێ بوو تەواو بۆ ڕۆیشتەوە زپڵ و خاشاکەکەی لەگەڵ خۆی بەریتەوە بیباتەوە جێی لێی دەسووتێنین لێرە لای بەرین لەگەڵ خۆمان دەیبەینەوە دەیبەینەوە بۆ کن زپڵدانەکان. گرنگی ئەو گەشت و گوزارە لەوەیدایە کە ئینسان ئەوە ئەمڕۆکانە ڤیستیڤاڵی گوندی توتمەیە ئیمان گوڕان بەیەکەوە کۆببنەوە یەکتر بناسن زیاتر خەڵک دەردەکەوێت بە جلوبەرگی ڕەنگاڕەنگەوە و بۆ مناڵەکانیش ئەوجار خۆشە و گەشت و گوزارێکی بۆ خۆیان دەکەن و دێنە دەرەوە و جەوەکی بەهارانە وەردەگرن و سەبارەت بە جل و بەرگیش وەڵا هەموو خەڵک خۆی جوان کردووە بۆ بەهارە دێتە دەرێ و جلی جوانیان پۆشیوە و وەڵا لەسەر ئەو خەڵکەی واجبە گە دێتە گەشت و گوزار بۆ دەرەوە پێویستە ئەو شوێنە بپارێزن کە لێی دادەنیشن بۆەوەی پاشماوەکانیان بەجێ نەمێنێ بە هەر بە جوانی بمێنێتەوە و خەڵک بۆی گەهات ئیسراحاتی خۆیان تێدا وەربگرن و شوێنی ژینگەکەش پیس نەکەن کۆی بکەنەوە و لەگەڵ خۆیان بیبەنەوە بۆ شوێنێکی فڕی بدەن. بۆ ئەو گەشتە بەهارە ساڵانە زۆر باشە لە بناری قەندیل ساڵانە گەشتە بەهارەکی وا بۆ خزما ئەنجام بدرێ چونکە زیاتر ئاشنا یەکتری دەبی و منداڵەکان تێکەڵی یەکتر دەبن و جلی کوردی هەمووان بە جلی کوردیەوە دێنە دەرێ و زیاتر ئاشنای یەکتری دەبین هیوادارین هەموو گوندەکان ئاوا هەموو ساڵە گەشتە بەهارەکەن بۆی دۆستایەتی زیاتر بێ و و هیواداریشین ژینگە بپارێزن و ژینگە پیس نەکەن کاتێک چوونەوە هەموو زپڵەکانیان لەگەڵ خۆیان کۆبکەنەوە.